دیار لە درێژەی ئەو کار و چالاکیانەی کە بەرز جێگری سەرۆکی حکوومەت کاکوبا تالبانی دیکا بۆ سنووری چەمچەماڵ خۆشبەختانە یەکێک لەو کارانەی کە وەکو دەتوانم وەکو مژدەیەک بدەم بە خەڵکی سنوورەکە بە تایبەتی ئەو کەسانەی یاخود ئەو هاوڵاتیانەی کە خانووەکانیان بێتاپۆن زیاتر لە سەد هاوڵاتی لە سنووری شارەوانی چەمچەماڵ خانووەکانیان ڕزامەندی وەرگیرا کە تاپۆ بکرێن هەندێک وردەکاری ماوەکە ژمارەی نەخشەکەی یاخود وردەکاری سنووری خانووەکانیان لەگەڵ یەکلاکردنەوەی نەخشەی لەگەڵ نەخشەی بنەڕەتی ئەوەیە کارەکانیان لە سنووری لە سەرۆکایەتی شارەوانی چەمچەماڵە و پێنجشەمە ڕۆژی پێنجشەمە پازەی دوو لەگەڵ بەڕێز بریکاری وەزیری شارەوانی و هەروەها لێپرسراوی فەرمانگە یاسایی لە ئەنجومەنی وەزیران و بەڕێز سەرۆکی شارەوانی سلێمانی کە ئەویش هاوکارمان بوو بۆ زیاتر بەدواداچوونی ئەو خانووانەی کە لە سنووری چەمچەماڵ دروستکراون بە تایبەتی کە واناسراون خانووەکانی هابیتات کە 400 خانوون خۆشبەختانە ڕزامەندی ئەویش دراوەکە تاپۆ بکرێن واتە ئەو خانووانەی کە لە چەمچەماڵ تاپۆ دەکرێن زیاتر لە 100 خانوو لە شوێنێک ئەوانەی کە بێتاپۆن بۆ 400 خانووی هابیتاتیشن.